خوشویستانم بە بۆنەی ئازادکردنی شنگال بۆ هەر کوردێک لە هەر پارچەیەک لە ئەوروپا لە دنیا ڕوونکردنەوە کەمە بە بۆنەی ئازادکردنی شنگال پێش هەموو شتێك حەز دەکەم بڵێم ئەمڕۆ ئەوەی کە لە دنیا دەگوزرێ جەنگی شنگال توانای بنێی جەنگی سەربەخۆبوونی کوردستانە لە مێژووی وڵاتان بڕۆن بخوێننەوە هیندستان بولغاریا رووسیا فەرەنسا نازانم مەغریب مەسر کێنێ جەنگی سەربەخۆیی خۆیان کردیا ئەمری کورد نەمێنێ تەماشای فیلمی عومەر موختار دەکا کە چۆن شەعبی جەزائیری لەژێر کۆلۆنیالیزمی ئەوەی ڕەفیق سابیر باسی دەکرد لە کوردۆلۆژی ئەجنەبی ڕزگار دەکا کەچی لەگەڵ جەنگی سەربەخۆیی کوردستاندا نین لەبەرەوەی لە دەستی مەسعود بارزانی من ئاگاداری ملەتی خۆم دەکەمەوە ئەمەی ئەمڕۆ لە دنیا دەگوزەرێ جەنگی سەربەخۆبوونی کوردستانە ئەی هاوار